بەهۆی بەردەوامی بایکۆتی مامۆستایان تا ئێستاش دەرگای قوتابخانەکان بەڕووی خوێندکاراندا داخراون. ئەمەش نیگەرانی کە سوکاری خوێندکارانیان لێکەوتووەتەوە. جگەلەوەش بۆتە جێگەی پرسیاری ڕێکخراوانی و دەوڵەتیەکانی وەک یونسكۆ. ئێستاش سەبارەت بەم بابەتە بەشێك لە شارەکانی هەرێم تۆڕی پەیامدێرانمان لەگەڵدایە لە سلێمانی دانا ئەمین و لە هەڵەبجا چۆمان عوسمان و زێرەڤان بەرگاری لە دهۆک. دانا سەرەتا دێمەلای تۆ سڵاو دەبێت. زانیاری چیە سەبارەت بە بایکۆتی مامۆستایان ئایا تا ئێستاش دەرگاکانی خوێندکاران داخراون و بایکۆت بەردەوامە؟ بەڵێ ئەم کاتە ئێوە بینەرانی کێنم. بەڵێ ئەم کاتە ئێوە بینەرانی کێنن باش. دیارە ئێستا ئێمە لەبەردەم یەکێک لەو خوێندنگەیانەی کە لە شاری سلێمانیدا وەک دەبینن لە ئێستادا دەرگای ئەم خوێندنگەیە داخراوە و هاوشێوەی خوێندنگاکانی دیکە لە سنووری پارێزگای سلێمانیە. دیارە بەهۆی بڕی نیمووچەی مامۆستایانەوە بە ناوی سیستەمی پاشەکەوتکردنی نیمووچەوە کەرتی پەروەردە لە سنووری پارێزگای سلێمانی و لە شاری سلێمانی پەکی کەوتووە و مامۆستایان بایکۆتی وڵەکانی خوێندنیان کردووە و لە ئێستادا دەوام ناکەن. جیاواز لە ساڵانی دیکە کە لە مانگی نوێیە دەرگای خوێندنگەکان بەڕووی خوێندکارانە دەکرانەوە و خوێندکاران لەم کاتەیە دەوامی ئاسایی خۆیانیان دەکرد، مامۆستایان دەوامی ئاسایی خۆیانیان دەکرد. بەڵام دیسا دەبینین بەهۆی ئەم هۆکارانەوە کە باسمان کرد لە سنووری پارێزگای سلێمانیدا پرۆسەی خوێندن پەکی کەوتووە و دەرگای خوێندنگەکان تا ئێستا نەکراونەتەوە و لەلایەن مامۆستایانی سنووری پارێزگای سلێمانیەوە بە دوو دەستە، دەستەی ناڕازانی مامۆستایانی ئامادەیی و بنەڕەتیەکان و هاوکات دەستەی ناڕازی مامۆستایانی زانکۆ و پەیمانگاکان. ئەمانە لە سنووری پارێزگای سلێمانی دروست بوون و بۆ باشکردنی ڕەوشی ژیانی مامۆستایان و لەبەر پێدانی موچەکانیان، دەرهێنانی موچەکانیان لە سیستەمی پاشەکەوتکردنی موچە بەردەوامیان بە خۆپیشاندانەکانیاندا و هەفتانە دوو ڕۆژ لە شاری سلێمانیدا هەریەکە لە شوێنی تایبەتی خۆیان گربوونەوەی ناڕەزایەتی ئەنجام دەدەن بۆ داواکردنی مافەکانی خۆیان و دیارە ئەوان سووربوونی خۆیانیان ڕاگەیاندووە لەسەرەوەی کە بەردەوام دەبن لە خۆپیشاندان و داواکردنی مافەڕاوەکانیان تا ئەو کاتەی کە لەلایەن حکومەتەوە و لەلایەن وەزارەتی پەروەردەوە وەڵامێکی جدیان دەدرێتەوە بۆ ئەوەی جارێکی دیکە پرۆسە لە شاری سلێمانی لە سنووری پارێزگای سلێمانیدا ئاسایی بێت دەوامی خۆیان بکەن. دیارە تەنها علم و معرفەت واکو باسمان کرد وەکو مامۆستایانش ئاماژەی پێدەکەن ماڵی دووهەمی خوێندکارانەوە دەست دەکەوێت کە ئەمیش خوێندنگاکانە. بەڵام لە ئێستادا دەبینین پرۆسەی خوێندن پەکی کەوتووە و خوێندکاران دەوام ناکەن. ئەمە شارەزایانی بواری پەروەردە باس لەوە دەکەن کە کۆسپێکی زۆر گەورە دەبێت و ئەمە ئەتوانین بڵێین بارگرانێکی زۆر گەورە دەبێت لەسەر خێزانەکان، لەسەر کۆمەلگا و لەسەر خودی خوێندکاران خۆیان کە لە ئێستادا ئەوان دوورن لە پرۆسەی علم و معرفەت لە سنووری پارێزگای سلێمانیدا. بۆیە داوا دەکەن بۆ ئەوەی مصیبەتێکی گەورە بەسەر خوێندکارانە بەسەر کەرتی پەروەردەیە لە سنووری پارێزگای سلێمانیدا ڕوونەدات وەزارەتی پەروەردە و حکومەتی هەرێم لایەنە پەیوەندیدارەکانی تایبەت بە کەرتی پەروەردە ئاوەڕی جددی لە داواکاری مامۆستایان بنەوە و ژیانی مامۆستایان باشکەن بۆ ئەوەی جارێکی دیکە دەرگای خوێندنگاکان بەڕووی خوێندکارانە بکرێتەوە، مامۆستایان ڕەوشی ژیانیان باش بکرێت بۆ ئەوەی بتوانن دەوامێکی ئاسایی بکەن لە ژیانی ڕۆژانەی خۆیاندا. بۆیە ئەمانە باسمان کرد ئەو کۆس بوو تەگەرە و گرفتانە بوون کە لە سنووری پارێزگای سلێمانی لە ڕووی کەرتی پەروەردەوە ئێستا دەرگای خوێندنگاکان بە هۆکاری بەم هۆکارانە نەکراونەتەوە بەڕووی خوێندکاراندا و ئەمەش وەک باسمان کرد گرفتێکی گەورە دەبێت لە کەرتی پەروەردە دەبێت لە سنووری پارێزگای سلێمانیدا کە تا ئێستا لەلایەن حکومەت و وەزارەتی پەروەردەوە سەرەڕای چەندین خۆپیشاندان، سەرەڕای چەندین بەرزکردنەوە یادداشتی ناڕەزایەتی، چەندین هەوڵی مامۆستایانەوە، بەڵام تا ئێستا وەڵامێکی یەکلاکەرەوە، وەڵامێکی جددی مامۆستایان نەدراوەتەوە بۆ ئەوەی دڵنیایی بێت لەلای مامۆستایان ئەوانش بگەڕێنەوە ناو مەکتەب دەرگای مەکتەبەکان بکەنەوە بەڕووی خوێندکاراندا. دیارە ئەمە تەنها مامۆستایانی نیگەران نەکردووە، بەڵکو کەسوکاری خوێندکاران و خوێندکارانی نیگەران کردووە لەوەی کە تا ئێستا چارەنووسی خوێندکاران دیار نییە، نازانێت ئاخۆ ئەمساڵ لە سنووری پارێزگای سلێمانیدا دەوام دەکرێت یاخود نا. ئەمە زانیاریەکان بوون لەبارەی کەرتی پەروەردە لە سنووری پارێزگای سلێمانیا و پەخستنی کەرتی پەروەردە لە سنووری سلێمانیدا. بەڵێدانا سوپاس بۆ تۆ. دەچمە شاری هەڵەبجە و پەیامدێرمان چۆمان عوسمان وەرەگرم. چۆمان سڵاو لێبێت لە پارێزگای هەڵەبجەش بە هەمان شێوەی شاری سلێمانی بایکۆتی مامۆستایان بەردەوامە. ئایا پرۆسەی خوێندن لەو پارێزگایە چۆنە؟
بله زیان امکاته باش امکاته بین رانی کنن باش دیار دوای اویکا دوای مانگ لرگر دنی پروسه خوندن لپارسگاه جوسجم شارکان وقت سجم طبخانه و خوندگا کانی سر برابراتی پروردهی پارسگاه حلبجا هر یک لدسته نارضایتی ماموسایان و دسته داکوکیکار لما فی ماموسایان و دسته برابرکان که دکاتا سرجم برابرکانی خطابخانو خوندی کاکاکانی سر با برابراتی پروردهی پارسگاه حلبجا اوان لحفتر پیشتر کوبنوه کرو دستان با گردبونو نارضایتی کان کرو لهم لاشتره که بردم هم طبخانه که برهان حاج محمد فرجا و لیره او گردبونوی ماموسه اندستی پیکر اتانه و بازار و اوان بلین اوان دا که نشنو سر دوام مکانن و بایکوتی دوام بردوامی پیددن تا وکو کاتی که موچه هم بوده گرده و یعنی الیه ساشت دوی بایکوت کتن و گردنگی لم دوسته دانه لهم ماموسان و هر یک لدسته نارضایتی ماموسان و دسته داوش کل ما فی ماموسان و او که دسته بر رو برکانی سجم تفانو خوندن اکن بریار لده ایمان دا بریار رسمی بدن که چو دچنو هولکانی خوندن یا خود نچنو هولکانی خوندن بویه اوان و باید که هم دریجه پیدا و او که ام ایبینیم ام ایسان لبردم نقطه خانه برهان حاج فرجی لیسا دا او خوندن که داخره و هنده اگل خوندنگا کانی پارزگی حالا بجا که شاید عبدالرحمن کل دو روش پیشتر دا خوند کانانی پولی دوانزان هنا و بو هنه خوندن و هنده قطاب خانه تریش دا ماموسان بانگشتی خوند کاران ها کردو کل پولی دوانزان و بو اوی که دوانه که اون لپروسی خوندن چون که اوان که خوندنی اواده بن بوی لیسا دا وکو کسوکاری خوند کاران دالن که پیویس خوندن دست پیو کاته و دست به دوامی خوند کاران کلی بوی که جاری کتی لروی رخانه دولت اکانه و روی زنی سوزان یاری و ام پروردانه پیش دوانه که بید بله چومن خوندنو پایکوتی خوندنی ماموسان لپارزگاه حلب جد بله سواز با تو دست ما پارزگاه دوهوک زیروان برگاری پیامیر مورگرم زیروان سلاوله بیام کاتت باش پروسی خوندن لشاری دوهوک چون بره واشید لچن روشی رابلو دا باشک لما مسایم بایکوت یان کرد بو آیا پروسی خوندنی اصلا لشاری دوهوک چون بره واشید بله زیران افدامتا و همی بینرین که ننجی باش بیتن بجین نزی که محکه و ده دست نیشان کرنا سالانه یا پروسا خاندنه لحر ما کردستانه در بازده بیتن بجین ماوی زیدتر چه هفتیه که زنگا سالانه یا خاندنه لپارزگاه دو که هاتیه لدان لبشه که زور یا قطاب خانم پروسا خاندنه دست بکیره و که دوان دیمنا داد دیار که قطاب برافول خاندنه و چونه لپارزگاه دو که ما مستال سر دو برای آن دابش بوینه برای اک براف هول خاندنه و هاتینه و دست به پروسا خاندنه که برای دی خوب پیشاندان و خروه بونه نرازی بونه دا دی بردامن و لگوره گوتن آوانجی حتی اکو دا خازی دوان نه نبجه اینان اوت برهفنین برفولن خاندنه و بچن و اف خوب پیشاندان و خروه بونه نرازی بونه او دهه نکرن پارزگاه دو که لسنتر باجار دو که بتنینینه برکو لقضا آکره و شیخان و قضا و زاخواجی بجی ما مستاد نرازی نه بس لزوبه یا پارزگاه دو که قطاب خانان در این قطاب خانان هاتی نوکرین و قطابی برف هولین خاندنه و چونه لید پارزگاه دو که جبلی کو چون و نچون آما مستان به هولین خاندنه در افصال دا کشه اگادیل پارزگاه دو که اوجی کشا نبونا پرتوکان لی زوربه یا قطاب خانان پرتوک لسر قطابیان نهاتی ندابش کرن به تایبت قطابیان قناقا دوازده هر پید بیجن نینن دبتین بخو پیدا بکن لگوره زانیاری ادمه که روبری و قطاب خانه بمن داینه بریار سباهی برف بیجن روبری یا گشتی پرورده پارزگاه دو که و بچنو بشه کتابان جبو قطابیان اول بگیرن لیل زور بیا بیجین سنور پارزگاه دو که سستی اک به پروسا خاندنه و ایسال پارزگاه دو که دیاره بله بله سپاس بو زیرفان برگاری لیل دو هک چون مرسمان لحالبجه هروا دانامین لشاری سلمانی لگل من بون سپاس بو سانی رکانتا